اعوذ باللە من الشیطان الرجیم بسم اللە الرحمن الرحیم. بەناوی خودای بەخشندە و میهرەبان، بەناوی ئەو خودایەی کانگای ڕەحمەت و سۆز و بەزەییە. الحمد للە رب العالمین. سوپاس و ستایش هەر شایستەی خودایە و بۆ خودایە کە خاوەن و پەروەردگاری هەموو جیهانیان و هەموو بوونەوەرە. الرحمن الرحیم. بەخشندە و دلۆڤانە، کانگای ڕەحمەت و میهرەبانییە، ڕەحمەتی لە دونیادا هەموو شتێکی گرتۆتەوە، بەڵام لە قیامەتدا تەنها بۆ ئیماندارانە. مالک یوم الدین. خاوەن و سەرداری ڕۆژی پاداشت و سزایە. پادشای ڕۆژی قیامەتە کە دادپەروەری ڕەها و بێ سنووری تێدا بەرپا دەکات. ایاک نعبد و ایاک نستعین. خودایە تەنها هەر تۆ دەپەرستین و هەر لە تۆش داوای یارمەتی و پشتیوانی دەکەین لە کاروباری دین و دنیاماندا، بەتایبەت لەو کاروبارانەدا بە تۆ نەبێت بە کەسی دیکە لە بەندەکانت ناکرێت. اهدنا الصراط المستقیم. خودایە بەردەوام ڕێنموویمان بفەرموو بۆ ئەم ڕێبازی ڕاست و دروستی ئیسلامە. صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین. کە بەرنامە و ڕێبازی ئەوانەیە لە ناز و نیعمەتی خۆت بەهرەوەرت کردوون، نەمانخەیتە سەر ڕێبازی ئەوانەی خەشم و قینیان لێ گیراوە بەهۆی ئەوەوە دەیزانن و لایان داوە، هەروەها نەمانخەیتە سەر ڕێبازی ئەوانەش کە سەرگەردان و گومڕان بەهۆی لاساری و یاخیبوون و نەزانینیانەوە.